بەڵێ لەم بەشەی بەرنامەکەمان میواندارێتی کچێکمان کردووە یەخوا ماشەڵڵای لێبێ لەو ساوە هاوڕێیان و هاوکاران خەریک بوو مەدالیاکانیان دانا شوێن نەبوو بەوەی کە مەدالیاکان دابنرێت ئەمەنە مەدالیاکانی زۆرە ماشەڵڵای لێبێت مەبەستم شوێن لەبوو بۆ ئەوەی کە هەمووی وەکو خۆی ببینرێت لەو ڕووەوەیە و کچێکە کە توانیویەتی لە دوو وەرزشی جیاواز سەرکەوتوو بێت لە تایکواندۆ و ئێستا کە یاریزانی تۆپی پێیە لە هەڵبژاردەی عێراق یاریزانێکی زۆر سەرکەوتووە و تەنانەت توانیویەتی لە ڕیزی ئەو سەرکەوتنانەیا کە بەدەستی هێناوە وەکو باشترین یاریزانی خولی تۆپی پێی یەکێتی تۆپی پێی عێراقیش دەستنیشان بکرێت، هەر بۆیە ئێستا لەلامان ئامادەیە ساڤا سۆران کە یاریزانی تۆپی پێی هەڵبژاردەی عێراق و یانەی ئافرۆدێتە و بێگومان ناکرێت تۆ سەرکەوتوو بیت لە تەمەنێکی وایا لەگەڵ یا دایک و باوکت پاڵپشتت نەبێت ئەبێ پاڵپشتێکی گەورەی ئەوانت لەگەڵ بێ هەر بۆیە خاتوو خەندە ئازاد دایکیشی لەگەڵمان ئامادەیە بۆی کە ئەویش باسی ئەومان بۆ بکا کە بێگومان ئەمان زۆر زۆر هیلاک بوون بەوەی کە ساڤا بتوانێت ئا بەم شێوەیە سەرکەوتوو بێ وەکو دایکێک ئەزموونی خۆیمان بۆ باسەکا هەرچەند بە نوێنەرایەتی باوکیشی زۆر زۆر بەخێر بێی ساڤا گیان زۆر دڵخۆش بووین بەوەی کە ئا بەم شێوەیە تۆ بە سەرکەوتوویی ئەبینین و بێگومان شانازییەکی گەورەیە هەم بۆ کوردستان هەم بۆ دایک و باوکت ئا بەم شێوەیە کە تۆ توانیوتە لە هەڵبژاردەی عێراق بدرەوشێیتەوە خۆت پێمان بڵێ ساڤا لە کۆتا سەرکەوتنت ئەوەی کە بە باشترین یاریزان لە خولی تۆپی پێی یەکێتی عێراق هەڵبژێردرای ئەمەمان پێ بڵێ چۆن بوو ساڤا گەی بێرە چ هەنگاوێکی نا؟ زۆر سوپاستان ئەکەم یەکەم شت بۆ پێشوازیەتان من لە کۆتا خولدا کە لەگەڵ یانەی وەرزشی ئەفرۆدێتدا بەشداریم کردووە ئەم خولە یانەی گەورە بووە نوێی بووە کچەکان بەرامبەر بە یەک من توانیومە لەم خولەدا ئاستێکی زۆر باش پێشکەش بکەم توانیومە شەش گۆڵ و پێنج ئەسیست تۆمار بکەم بە مەرجێک کە من جێگام دیفاع بووە کاری من ئەوە نەبووە و توانیم لە ئەخیرەم یاریە بتوانم ببمە هۆی یەکەمی یانەکەم بە بەرگریت بەڵام توانیتە پێنج گۆڵیش بکەی؟ شەش گۆڵ توانیومە شەش گۆڵ بکەم بەڵێ و لە یاری کۆتاییشدا توانیم ببمە هۆی یەکەمی تیپەکەم لەبەر ئەوەی کە دوو گۆڵی سەرەکیم تۆمار کرد کە بووە هۆی تەعادول کردنی یارییەکە و بە پێی خاڵ بردمانەوە و لەو یارییەدا من بە باشترین یاریزان هەڵبژێرام بۆنەی گۆڵەکانم و تەنانەت گۆڵێکی کەشم کرد بەڵام بەداخەوە ناوبژیوانەکە حسابی نەکرد. گرنگ ئەوەیە یەکەم بوون بردتانەوە تەواو نازناوەکە لە هەمووی گرنگترە دەستت خۆش بێت جێگەی شانازیت بەڕاستی. و دڵخۆشین خانمان بتوانن ئاوا ئاستێکی باش پێشکەش کەن خاتوو خەندە زۆر بەخێر بێی زۆر سپاس زۆر سپاس بۆ تۆ ئەمە بەشێکی سەرکەوتنی ساڤا دڵنیام پەیوەستە بە تۆ و بە باوکی ساڤاشەوە منەش لێرەوە سڵاو ڕێزمانەی بۆ باوکیشی کە بتوانێ پاڵپشتێکی باش بێ ئێمە هەمیشە ئەڵێین دایکان پێش هەموو شتێ خەمی مناڵەکەیانە خوێندن تەواو کە دایکان خەمی مناڵەکەیانە تەندروست بێ دایکان خەمی مناڵەکەیانە کێشەی بۆ دروست نەبێ ئەنجا جا وەرە کچیش بێت ئەوە هەر زۆر زۆر خەمێت دەڵێ کوڕەکە قەی ناکە بۆ خۆی خۆی حەلەکە تۆ وەکو دایکێک تا چەند ڕێگە خۆشکەر بووی بۆ ساڤا کە بتوانێ ئاوا چاوی بکرێتەوە و ئەو بەهرە و توانایەی کە لە خۆیایەتی ئاوا پێشکەشی کات. لێرەوە بە تایبەت سوپاسی هاوسەرم ئەکەم کە ڕێگر نەبووە و هەمیشە پاڵپشتمان بووە. ساڤە گیان خۆی یەکێکە لەو خوێندکارانەی کە لە خوێندنەوە دەستی بەم بوارانەی کردو هێنایەتیە پێشەوە و لە خوا بەزیابێ لە خوێندنیشا ئاستێکی بەرزی پێشکەش کردووە. لەگەڵ ئەوەیا من کە زانیومە ئەم بوارەی تیا ناکرێت تۆ مناڵەکانت تەنیا خوێندنیان بۆ فەراهەم بکەیت و بوارەکانی کەیان فەرامۆش کەی لەبەر ئەوە کە ئەم هیوایەتانەی خۆی هەبووە هەمیشە کاتمان داناوە بەیەکەوە هەم بۆ خوێندنەکەی هەمیش بۆ وەرزشەکەی لەبەرەوەی کە باوکیشی خۆی زیاتر لە بواری وەرزشیا کارەکە ئەمەش پاڵپشتیەکی کێ بۆ مناڵەکان کە لە بواری وەرزشا بێنە پێشەوە بۆی کە هەم تەندروست بن هەم بیرکردنەوەیەکی باشتریان هەبێ لە ژیانا ڕاستە ئاستەنگیمان زۆر بۆ دروست دەبێ پلانەکان تا ڕێکیەخەی خوا نەیبڕێ بێجگە لە ساڤا گیان سیڤا گیانیشم من هەر یاریزانە لەبەرئەوە ئەبێ کات بۆ ئەویان وت گۆڵ چیە؟ سیڤا گیانم گۆڵ چیە؟ خۆی حەزی لێتی؟ بەڵێ سیڤا گیان گۆڵ چیە ساڤا خانیش یاریزانە لەبەرئەوە بێت کات بۆ هەردووکیان دابین کەی و بتوانی کاتەکان دابەش بکەی بۆی کە هەم بەشی. بوارە کۆمەڵایەتیەکە بکا هەم بەشی خوێندنەکەی ئەمان بکا هەم بەشی وەرزشەکەشیان بکا ڕاستە ئاستەنگیەکان زۆرن بەڵام ئەگەر بتەوێ کۆنتڕۆڵی کەی ئاسان کۆنتڕۆڵ ئەکرێ. وایە خۆی وەکو باخەوانێک وایە لەم سەرەوە هیلاکی ئەچێژی لەو سەرەوە لێی ئەحەسیتەوە ئیشەڵڵا جا ئەگەر بەڕێزت خەندە خان پێم وابێ لەگەڵیا چی بۆ هۆڵ چۆن ئەگەر من بۆ نمونە ها باج و شتەکانیان ئامادە کردومە دە لە هەمووی بەقەد ساڤا گیان زیاتر زانیاری یەعنی ئەیا بە هاوکارانمان ئەگەینا بێگومان ئەو خۆی لەناو گۆڕەپانەکایە بەڵام بەقەد ساڤا پێم وابێ زانیاریت ئەدا بە هاوکارانمان ئەدوت ئەمە وا لێ بکەن ئەمە هی ئەوێیە پێم وابێ خۆشت لە بواری وەرزشا هەی دوایە. خۆم پێشتر خۆم یاریزان بووم بەڵام ئەو تەمەنەی ئێمە و ئەو زەمەنەی ئێمە نەمانتوانیوە بەردەوام بین لەبەرئەوە کە ئیستا مناڵەکان حەزیان لێیە لەبەرئەوە زۆر پشتیوانیانم بەوەی ئەمانەوە هاتوومەتەوە ناو بواری وەرزش سەڕای کارەکەی خۆم کە لە بواری تەندروستیا وەرزشیشەکەی لەگەڵیان یان نەخێر تەنیا وەرزش هاندەری؟ ناکەم لەبەری تەندروستیم زۆر باش نییە ئیشەڵا باش زۆر بێت. سپاس بەڵام هاوکار و پاڵپشتیانم و دایمەن لە بوارەکانی خۆیانە من سەرپەرشتیاری یانەی چیا بووم پێشتر بەڵام بۆی تەندروستیم وەکو پێشتر ئاماژەم پێیا وازم هێنا بەڵام لەگەڵ ئەوەیە من بوار وەرزشیەکە شارەزاییم هەیە لەبەر ئەوە هەموو شتەکانی ئاگادارم و زۆربەی خولەکان کە بەشداریەکە خۆم لەگەڵیا ئەڕۆم هەم بۆ سەفەرەکانی هەم بۆ بۆ خولەکان کە لێرە ئەیبینێ خۆم پاڵپشتی ئەکەم زیاتر. خۆش بێ. ساڤا گیان کاتی ڕاهێنان و شتت چۆنە بەپێی پاڵەوانێتیەکانە یاخود ڕۆژانە خۆت کاتێکت داناوە بۆ ڕاهێنان چونکە تۆپی پێ تۆزێک ئەبینین هەر سەیری ئەستێرە جیهانیەکان کە بەردەوام کردویانەتە پیشە یانی بۆ ئیشی خۆیان جا ئەم وەرزشەش پێویستی بە لیاقەیەکی باشە پێویستی بە جەستەیەکی زۆر باشە تۆ کاتەکانت چۆن داناوە؟ من یەکەم شت کاتەکانم چۆن جیان کردۆتەوە تەمرینی خۆمم هەیە و تەمرینی یانەکەشم هەیە ئەم دوو تەمرینە تەمرینی یانەکەم لەگەڵ تیپەکەما تێکەڵاو ئەبم ئەزانین چۆن بەیەکەوە یاری بکەین ئەوە هەفتەی سێ جار ئێمە تەمرینەکەین لەگەڵ یانەکەما باقی من خۆم ڕۆژانە تەمرین ئەکەم تەمرینەکانم تەمرینی لیاقەیە تەمرینی بەقوەتکردنی جسمە لەبەرەی کە ئێمە پێویستمان بە جسمێکی بەقوەتە بۆی کە بتوانم لەو بۆ 90 دقەی تەواوەتی ئێمە یاری بکەین قورسە ئەمە بۆیە لەگەڵ ئەوەشا یارمەتی دایکمەیەم لەگەڵیا و کاتی خۆشم ئەبێت. لە چیا یارمەتی ئەیەی؟ وەڵا هەموو شتێکە. ئیش و کاری ماڵ و چێشت و ئان ئەی ئیش و کار و چێشت و یارمەتی خوشکەکەشمێم لە وانەکانیا کاتێک کە مەکتەبە کرێتەوە خۆشم وانەی خۆمەکەم لەگەڵیا. هەموو یاریزانێک ئەبێ ئا بەم شێوە ڕاهێنانی تایبەت بە خۆی هەبێ یان تۆ زۆر بە جدی خەریکی ئیش ئەکەی لە بوارەکە بۆیە حەز ئەکەی یاریەکی تایبەت بە ڕاهێنانی تایبەت خۆشی تابێ؟ ئەوەی کە من بینیومە لەم ئاستەدا زۆر خەڵک نییە تا یاریزان وەکو بڵێی تەمرینی تایبەت بە خۆی هەبێ من خۆم بۆی کە بگەم بە ئاستێکی بەرزتر و لەگەڵ مونتەخەبیشا ئیشەڵا بەرەو پلەی بەرزتر و بەرزتر بڕۆین خۆم تەمرینی تایبەت بە خۆم داناوە چ لاوازیەکانم چین تەمرینەکانم لەگەڵ ئەوە داناوە بۆی کە ئەوە هەم لاوازیەکانم بەقوەت کەم هەم ئەو شتانەی کە باشیشم تیایە باشتری بکەم. باشە زۆر جار ئەڵێین ئەم وەرزشە سنوورەکان نازانێ یانی یانە جیهانیەکان بە دوای کەسێکا گەڕن کە باشترین پێشکەش کات جا بۆ خانمیش ئەوە هەر زۆر گرنگە دەرفەت هەبووە لە ڕێگەی ئەم هەموو نازناوەی کە بەدەست هێناوە هەنگاوێک بنێیت بڕۆیتە دەرەوە لە یانەیەکی جیهانیا بە ناوی کچە کوردێکەوە یاری بکەیت؟ سوپاس بۆ خوا من چەنەها ئۆفەرم بۆ هاتووە لە لایەن یانەکانی دەرەوە و لە ناو خولی ئێراقیشا تەنانەت بۆم هاتووە کە بچم یاریان بۆ بکەم بەڵام لەو کاتەدا من خەریکی وانەکانم بووم بۆیە ئیشەڵا بۆ داهاتوو بەتەمام ببم بە دکتۆرێکی سەرکەوتوو ئیشەڵا هەم ئەوە بکەم و هەم لەگەڵ دوای ئەوەشا ببم بە یاریزانێکی دەرەوەی خولی ئێراق. ئەی ئیشەڵا. چاڤەن دوو خزمەتی زۆر زۆر جوانە وانیە؟ ئەی یەخوا هەر سەرکەوتوو بێ بێگومان ئیشەڵا پێشی ئەگەی. خەندە خان وتت لە خولەکانیشا لەگەڵی ئەڕۆی بێگومان کاتێ کە با بڵێین لە پاڵەوانەتیەکانا بەشداری ئەکا یاریان ئەبێ تۆ لەگەڵیا ئەکید ئەڕۆی وایە؟ بینەریت لەناو خەڵکەکایە بارودۆخت چۆنە کاتێکە بۆ نمونە ئەچێ بەرەوەی کە گۆڵ بکا یان لەم لاوە ئاگای لە با بڵێین گۆڵچیەکە بێ یارمەتی ئەیا چۆنە؟ وەڵاهی. تەبعەن کە لە ئاستێکا کە ئەو گۆڵ ئەکات دڵت زۆر خۆشە بەڵام کە ئەبینی یانەکەی ئەم لە دواوەیە زۆر بێتاقەت ئەبی هەمیشە من بە دەوری شیشەکانا ئەسوڕێمەوە لە پشتیەوە بۆ ئەوی کە هاوار کەم سترێس نەبێ کۆنتڕۆڵی خۆت کە لە چ لایەک و بڵێین لاواز بی لەو ئاستەوە خۆت بەرز کەرەوە هەرچەنە من زۆر زۆر سوپاسی ڕاهێنەرەکانی ئەکەم هەم لە هەڵبژاردەی عێراق هەم لە یانەی ئەفرۆدیت هەم ئەم ڕاهێنەرانەی پێشووتری کە لەگەڵیا بوون و مامۆستا بەڕێزەکانی کە زۆر هاوکار و پاڵپشتین بەڵام هیچی بۆ نابێت کە دایک و باوکت لە پشتت بن چونکە من ڕاستە لەگەڵیان بەڵام باوکیشی دایم لە ناو جمهور و تەسویریەکە. ئەی کاتێ کە دایکە ئەبینی باوکت ئەبینی هەستی خۆو چۆنە بۆ نمونە کە ئەوەنەی گۆڵەکەی تر سەیریان هاندەرە ئەکەی. ئەبێ؟ یەکەم شت گۆڵ ئەکەم سوپاسی خوا ئەکەم سوجدە ئەبم سەر بەرز ئەکەم و دایک و باوکم ئەبینم لە بەردەمما دڵم دووەنێکە ئەکرێتەوە بە ئەگەر بەلای منەوە گۆڵەکە بکەم دایکم و باوکمی لێ نەبن هیچ گرنگیەکی نیە بۆ من. ئێ باشە باوکم شکور دانیشێ بۆ خۆی تەسفیت دەکا دایکە ئەڵێ ناوەستم بەردەوامە ئەوە دڵسۆزی زیاترە بۆ تۆ وانیە؟ زۆر زۆر دڵسۆزیە هەر هەردووکیان دائیمەن لەگەڵمان وە خوشکە بچکۆلەکەشم دائیمەن لەگەڵمە باوکم لە ڤیدۆ گرتنەکانە دائیمەن هەرچەنە ئاستەنگی هەیە و مەشغوڵی عیادەیەتی هەر لەگەڵ ئەوشا کاتی بۆ من کردۆتەوە بۆی کە یارمەتی من با و لەگەڵما بێت و ڤیدۆم بگرێ وە دایکیشم تەنانەت جارێکیان بۆ ئەو ڕۆژە عەمەلیات کرابوو ڕۆژی دوای ئەوە من یاریم هەبوو ئەو بۆ ڕۆژی دوای ئەوە بە کانوێلایەکەوە هاتبوو پشتگیری منی ئەکرد لە لای هاندەرانەوە. دایک زۆر زۆر گرنگە ئەم چیرۆکانە خۆی چیرۆکێکی زۆر جوانی ئەستێرەیەکی جیهانی کریسیانۆ ڕۆناڵدۆ هەیە بەردەوام بینیومانە دایکی لە هەموو یاریەکانا ئامادەیە باشە ئەو ژیانێکی زۆر ناهەمواری هەبوو لە سەرەتای گەنجیە کە باوکی لە دەستدا زۆر فەقیر بوو لەسەر کۆڵانەکان یاریە کرد ئێستا چیە ئێستا کریسیانۆ ئەستێرەیەکی جیهانیە هاندانی دایکی دەست لێبەردەن نانی دایکی وای کرد ئەم کوڕە پێ بگات جا بۆیە دایکت زۆر زۆر گرنگە دایک ئازیزە ئێمە کوڕان دایکمان زۆر خۆشە ئیتر نازانم کچان ئێوە چۆنن. وەڵا تۆ چەنە خۆش بێ من دوو ئەونەیکەم ئەی خۆش دەی بێ. ئافەرم دەست خۆش کە کچان تۆزێ ئەچن بەلای باوکە وایە دەستان خۆش بێ دڵسۆزە هەم بۆ باوک هەم دڵسۆزە بۆ دایک. باشە ساڤە گیان بۆ نموونە لەم ڕاهێنانەی کە ئەیکەی بۆ هەڵبژاردەی عێراقیش ئەگەر بەشدار بی دەرفەت ئەبێ لێیەوە تۆ هەنگاوێکی کە بنێی بۆیە من دایم جەخت دەکەمەوە لەم هینەم بۆی کە ئەم توانا و تاقەی کە هەتە بچێتە پێشتر یانی بتانی دەرفەتی تر بێتە پێشەوە بۆندی باشتر بێتە پێشەوە هەم لە هەموو ڕووەکانەوە تۆ سوودی لێ ببینی چونکە ئەم وەرزشە بەشێکی وەرزشەکەیە بەشێکی ماندووبوونی خۆتە بەشێکی شێوەیە کە ئەبێ سوودی لێ ببینی ئەمەت کردووە تۆ بۆ خۆت؟ من وەکو پێشوو ئاماژەم پێکرد تەمرین بە تایبەتیەکەم بۆی کە هەم ئاستم بەرکەوێ هەم دەریش بکەوم تیایانا چونکە کاتێک کە تۆ هەوڵێک بۆ شتی بێ ئامانج خۆش نییە هەموو کاتێک سوودێکی هەبێت بۆ خۆت دایمەن باشترە بۆیە من لەوەتی وەڵا وەکو پێشیش پێم وتی من ئۆفرم زۆر بۆ هاتووە بەڵام ئەوەیە جارێ نەمانتوانیوە ڕێ بکەین لەگەڵ کاتەکانمانا چونکە من تازە سەرەتامە تەمەنێکم هەیە و جگە لەوەش خوێندنەکەم نابێ بەلایە بڕوا ڕێنەکەوتووە لەگەڵ خوێندنەکەما بۆیە ئەگینا سوپاس بۆ خوا ئۆفرم بۆ هاتووە. باشە ساڤا پێمان بڵێ کە لە ئێستایا یان هەر با بڵێین ئەوەتەی کە تۆ تۆپی پێ ئەنجامەیت یارییەکەی سەرسامی بە کام یاریزان یان یاریزانەکان کە بەرگریکارن وە ئایا بۆ نموونە زۆر متابەعەیان ئەکەی تەکنیکەکانیان بۆی کە سەیریان بکەی بزانی وردەکاری ئیشەکەیان چیە؟ ئەوە بەشێکە لە تەمرینەکانم من دانیشم جگە لەوەی لیاقە و تەمرین ئەکەین و تەکنیکیمان هەیە ئێمە ئەبێ دانیشی سەیری یاریزانە عالەمیەکان بکەی بۆی کە شتیان لێوە فێربی و من بە تایبەتی زۆر موعجیبی ڤێرجڵ ڤان دایکی لیڤەرپوڵم زۆر زۆر موعجیبیەوەم چونکە لە پرێمەرلیگەکە لە یەکێک لە دەورەکانا لە سیزنەکەیا هیچ کەسێک نەیتوانی ئەو تێبپەڕێنێ من موعجیبی ئەو بووم چۆن ئەبێ یاریزانێک ئەوەنە باش بێت نەتوانێت کەس بیتوانێت تێیپەڕێنێ بۆیە من زوو زوو متابعەی ئەکەم سەیری یارییەکانی ئەکەم شتی لێ فێرە بم بەڵێ زۆر متابعەی ئەوم. ئەی بۆ هاندەری ئەم یاریانەی کە ئەنجام ئەدرێ بەڵێ هاندەری کوێیت؟ من خۆم هاندەری بەرشەلۆنەم. ئەی خەندە خان تۆ؟ وەڵاهی من زۆر ناچمە بوارە چونکە من زیاتر وەکو نا نا سێرکردنی یاری ها وەکو خۆمان. سێرکردنی یاری زیاتر من حەزم لە ئیتاڵیا حەزم لە یانەکان نییە زۆر تەداخولی یانەکان ناکەم باشە. بەڵام وەکو ئیتاڵیا هاوڕایم هاندەری جا ئیتاڵیام. چەندێکیش ناخۆش بوو ئەمساڵ نەیتوانی لە بەشداری جامی نەکرد جیهانی بەداخەوە بەشداری بکا بەڵێ. وایە پێم وابێ تۆ ئێستا هاندەری لە ناو یاریزانەکانا ساڤای لە ناو هەڵبژاردنەکانی پێم وابێ ڕەحمەتت لێ منداڵانی بێ کرد تەواو ئەکید. بەشکم ئیشەڵا ئەوەی بچیت کە دەرفەت ساڤا هەبێ لە ئیتاڵیا یاری کەی ئیشەڵا مادام دایکت حەزی لە ئیشەڵا ئیتاڵیا. ئیشەڵا ئیشەڵا لێوە بێ ئیشەڵا. جا ئێستا ئەگەر خەندە خان بەڕێزت پێمان بڵێی دایکی دوو کچی وەرزشکار بوون ئەرکەکەی دایکایەتی بۆ تۆ قورستر کردووە پێمان بڵێ چۆنە ئەم ئەزموونی دایکی وەرزشکار بوونە ئەبێ ئاگاو بۆ نمونە لە خواردنەکەی بێسا منە جوان بوو ئاگای لە جل و بەرگی بوو ئاگای لە ئەوە بوو بۆ نمونە چۆن دەربکەوێ لە هەموو شتێکی بێگومان لە با بڵێین خولەکانە لە گۆڕەپانە وەرزشیەکەشا ئاوا ئاگاو لێیەتی پێمان بڵێ چۆن ئەزموونەکە. ئەگەر بتوانی ژیانی خۆت ڕێخەی ئاسانە چونکە یانی ئەو بەرنامەی کە بۆ ساڤا گیان دانێ ئێمە خۆشمان هەمان خواردن ئەخۆین یانی ئەو خواردنە کە بۆ ئەو تەندروستە بۆ ئێمەش ئەکید تەندروستە لەبەرو پلان دانان و ڕێکخستنی کاتەکان ئاسانە بێ بەڵام ئەوەیە کە ڕێگری بەردەممان دروستە بێ یا کاتی دەوامەکانە لەگەڵ یارەیەکەوێ مەجبورم لەو کاتانەیا لە دەوام بیکەم بە ئیجازە یان ئەوەتا ئەگەر تەندروستیم ڕێگر بێ خۆی ئەڕوا من لە دواییا ئەڕۆم بۆ لای بەڵام بەرنامە و پلانەکانی پێڵم خۆشی ماشەڵای لێبێ ئاقڵە و ئەزانێ پلانی خۆی دابنێ یانی ئەوەی کە زۆر زۆر من پاڵپشتیم و لەگەڵیام ئەمیش و سیڤا گیانیش وام فێرکردوون پلانی ژیانی خۆیان دابنێن. لە ڕێکخستنی ژیانیانەوە، لە سەعی کردنیانەوە، لە پلانەکانیانەوە بۆی کە بتوانن فرەی هەمووی بکەون. بەدواداچوونەکەی بۆ نموونە بزانین چی نوێ هەیە بۆ وەرزشەکەی ئەم باش بێت، چی بەدواداچوون و توێژینەوەی نوێ کراوە، لەوانەیە لە خواردن بێت، لە تەکنیک بێت، ئەمانەی پێ بڵێیت؟ یەک شت هەیە من زیاتر لەگەڵ ڕاهێنەرەکانیانا contact م هەیە هەم لە هەڵبژاردەی عێراق هەم لە یانەی ئەفرۆدێت کە ئیستا مامۆستا عەباس سەرپەرشتیانەکە و یارییەک شەوێک پێش یارییەکەی پلانەکانیان بۆ ئەخاتە گروپەوە بەپێی ئەو پلانەی کە ئەو بۆی دانێ هەم ئەم خۆی جێبەجێی ئەکات چونکە خۆشی لە گروپەکای بینێ هەم خواردنەکەی ئەمێنێتەوە خواردنەکە ئەو کاتە من بەپێی ئەو تەڵەباتی کە مامۆستا عەباس ئەیخاتە ناو گروپەوە بەو شێوەیە خواردنەکانی بۆ تەرتیب ئەکەم ئەمیش بەو شێوەی کە ئەو کە پلانی ئەبێ خۆی عادەتەن یاریزان کە لەسەر ئەو پلانە ئەڕوا تاقە و لیاقەیشکی هەیە کە ئەچێتە ناو باش ساحەوە. باش شەوی پێش یاری چۆناو چۆنە کە دایکە ئەڵێ پلانی تایبەتتان ئەسڵەن پێ ئەڵێن؟ شەوی پێش یاری یەکەم شت خۆم لە خۆمەوە دەست پێکا چونکە بەجدی ئەگەر خۆم ڕێک نەبم دایکم هەرچەند هەوڵ بێ لەگەڵما شان نابێ بۆیە خۆم یەکسەر پێڵم ئەڵێم فەرموو دایکە گیان ئەمەم دەستم پێ کردووە تۆش لەگەڵما بەشدار بە یەکەم شت ئێمە پێش یاریەکە نابێ بە هیچ شێوەیەک مۆبایل بەکار بێنین ئەمە قەدەغەی سەرەکیە و تەنانەت مودەڕیبی هەڵبژاردەی عێراقیش پێی ئەڵێ ئەمە سەڕەتانە نابێ بەکار بهێندرێ پێش یاری بۆیە من یەکەم شت موبایلەکەمی تەسلیم ئەکەم ئەڵێم دایک گیان ئەمە بۆ تۆ ئەوەی کە لەسەر منە کە ئەوەیە ئەیامێ دوای ئەوە خەوەکەم گرنگە لە سەعات دەی ڕێکا من ئەبێ هەموو شەوێک پێش یاری ئەگەر تەمرینیش هەبێ یان نەبێ لە کاتی خۆیا بێ بخەوم ئەی ئافەرین. چونکە خەو زوو recover ئەکەیتەوە زووتر چائەبیتەوە بۆیە زۆر زۆر گرنگە خەو بەلای منەوە وە دوای ئەوە بۆ بەیانەکەی کە هەڵەسم دایکم بەپێی ئەو پلانەی کە مامۆستاکەم بۆی داناوم و هەوڵایە لەگەڵیا بەپێی ئەو شتانە خواردنم بۆ دروست کا پێم بڵێ چی بکەم چۆن خۆم هێور کەمەوە چونکە ئەم شتانە هەمووی گرنگن لەسەر و کاریگەریان هەیە لەسەر یاریەکە بۆیە من بەجدی زۆر زۆر سوپاسی دایکم ئەکەم ناڵێم خۆی لێرەیە بەڵام زۆر زۆر دڵخۆشم کە پاڵپشتیمە هەم ئەو هەم باوکم هەم خوشکەکەشم هەر بۆت بەڵام بمێنێت. بە دەرەجەی سەرەکی دایکم زۆر دەی زۆر یاخوا هەمیشە هەوڵایە ئەوە لەگەڵمە. پاڵپشتی یەک بن. چاڤ گیان تا ئێستا پێکان و شتت نەبووە شکور؟ وەڵایی پێشتر پێکانم هەبووە ئەو کاتە موشکیلەیەکم لە ئەژنۆما بۆ دروست بوو پێی وت Osgood-Schlatter ئەم پێکانە لە کاتی گەورەبوونا دروستە بێت زەختێکی زۆر ئەچێتە سەر ئەژنۆت تۆ گەورە ئەبیت و زەختیشی خەیتە سەر هیلاک ئەبیتیە کە ئەمە وای لێ هاو زۆر یەک لەسەر یەک عەزێتی پێ ئەگەی بۆ ماوەیەکی دوور و درێژ منە وا وازم لێ بێنایە بۆ نزیکەی شەش مانگ من وازم لە یاری کردن هێنا بەس بۆی کە چاک ببێتەوە و عەزێتی پێ نەگات و خراپتر نەبێت بەس باشە. سوپاس بۆ خوا دوای ئەوە. هیچ شتێکم یاخوا نەبووە. سەرکەوتوو بی یاخوا هەمیشە ئیشەڵا. بوبینین لە پلەی بەرزترا بوبینین ماشەڵا بڵێم چی بڵێ مەدالیایان نازناوی کە ئەمەنەو هێناوەتەوە جێگەی شانازین یاخوا ئاوە تۆ ببیتە نمونەیەک بۆی کە ئێستا وای بینەرمانە بزانێ ساڤا گیان ئەو توانایەی ئەگەر کچێکی هەبووا و بەهرەمەند بێ ئاوا چاوی لە دایکی بکا کە چۆن یارمەتیە ئەنجا ڕۆژانی هەینی ئەڵێن پشووە وانیە ساڤا منیش وەرزش ئەکەم بەس ڕۆژانی هەینی تخوا مێمە دەست نانی دایکە ها خۆشە پشوو ئەڵێ با ئەیە بۆ خواردنیش تۆ ڕۆژانە خۆشە هەنێ با ڕۆژێ بۆ خۆمان بێ ئێم هەموو خویلاک بوونە نابێ خەندە خان ڕۆژێک نا دڵ تۆ هەر پێت چی خۆش خۆ خۆراکی بەڵام خۆراکی باش ئا خۆی بەڵام تەندروستە ئیتر خۆی ڕۆژێک خواردنێکی تێشێ بەڵام ئێمە ئەمڕۆ شێفمان لەگەڵایە خواردنێکی تەندروستمان بۆ ئەکا مەترسە باشە منیش ناترسم خواردنەکەشی زۆر زۆر بەچێژە جا حەزەکەین لەگەڵ ئێوەیە ئەچینە لای شێف با خەندەخانیش سەیر کا بزانێ چی بۆ دروست کردوین تامێکی خواردنەکەش ئەکەین فەرموو. بڕۆین فەرموون ساڤا لە خواردن فەرموون لە چیا باشی دروستی ئەکەی؟ من لە خواردن بە تایبەتی لە پاستایا باشم. لە چیا؟ پاستا. پاستا دەی ئەمەش خۆ تەقریبەن نزیکە بیف ستراگانۆفە پاستاشی تیا بەکار هێناوە شێف سەرکۆ گیان فەرموو خەندە خان فەرموو سپاس گیان. شێف دەستت خۆش بێ. شێف سڵاو لێ بێ کچێکی سەرکەوتوو دایکێکی میرەبان لامان میوانە. بەشی ساغ بێ هیوای بەردەوامی و سەرکەوتنی زیاتری بۆ ئەخوازین. زۆر سپاس. لە لوتکەیا بی ان شاء اللە. خواردنەکە چی لێهات چی بۆ وەڵا دروست حازرە کردی؟ من چاوەڕێی ئەوە بووم. یانی تەنیا ئەوەی ماوە تاقی بکەینەوە ئەی تامی چی؟ کەین ئەی دەستت خۆش بێ شێف ئەگەر بە کورتی پێمان بڵێی چی و چیت بۆ بەکار هێنا؟ گۆشت قارچک پیازمان بەکار هێنا لەگەڵ خەردەل کرێم سۆزی sour cream خوێ بیبەری ڕەش و پاپریکامان بەکار هێنا بۆ ئەمەیان لەگەڵ کەمێک soya sauce یشمان تێکرد لە جیاتی Worcestershire sauce ەکەی کە باسمان کرد باشە ئەمەش تالەتێلایە کوڵانمان هەشت خولەکمان پێویست بوو بۆ کوڵاندنی. دامان نا خۆی سارد بێتەوە، کە خۆی سارد بێتەوە باشترە وەک لەوەی کە بیکەینە بەر ئاوێکی سارد. باشە ئەمە خواردنێکی ڕووسییە، نازناوێکی ماڵی خێزانێکی شاهانەی وەرگرتووە، ناتوانین ناوەکەشی بگۆڕین. ناوەکەی چی بوو؟ بیف ستراگانۆف. بیف ستراگانۆف. خواردووتە تا ئێستا؟ لەوانەیە ئەنجا بزانین ئەم تامی ئەوەی کە خواردوە لەگەڵ ئەمەی تامی شێ بزانە جیاوازیەکەی چۆنە چۆنە. خەندە خان تۆ نەوخواردوە وەکو من و سەرکۆ وای نەوەڵا من زۆر ئێمەش حەزم نەمان خوارد نیە بەس ئەم جیلە زیاتر حەزیان لەم بەڵێ ئەم خواردنانەیە. خواردنە جیاوازانەیە جا خواردنی شێف زۆر تایبەتە. دەست و چاوی خۆش. زۆر ئەوە سپاس. نەک خۆی لێرە بێ بەڕاستی هەر بۆیە ماشەڵای لێ بێ ئەمەنەش سەرکەوتووە. مەمنونم سپاس لەگەڵ ئێوە ئیشەڵا. ئینجا ئەمە چیە شێف بۆ ڕازانەوەکەی ئەتەوێت یان وەکو ئەمە تامی. گژنیشە. ئەها ئە ئەوە ئەکەی بەسەریا بەلێ. ئەمە هەیە لە بەهارات بەڵێ فرۆشەکان بەڵێ بەڵێ. گژنیش باش. جارێ سەیری دەستێکم بزانم چی ئەکات. یانی ئێستا تۆ بەس هەر ئەم قۆناغەی ماوە فێر بیت؟ نا نا من تۆ فێرەبم. کاک سەرکۆ بەس خواردنەکەی لەسەرە سەیرە کا بزانی وانیە؟ ساینەکەی خراپ بەدڵە؟ نییە لە زۆر خواردن باشیشم بۆ دروستکردنە. خواردن ئای دەست زۆر زۆر خۆش. باشم. تۆ با من وەسفەکەم. ئێمە وەختی خۆی کە خەندە خان زۆرینەی کەس ناچار بووین ئەم وڵاتەمان بەجێش بەداخەوە دوای تەنیایی زۆر فێری شتی کردین خواردنیش یەکێک بوو لەو بابەتانە. ئەکید وایە. جا خواردنانی خۆشمان زۆر خۆشانی بۆ نمونە کفتێ یاپراخە وانە هەموو فێر بووم. ئەی ئافەرم دەست ئەوە خۆش. نییە بڵێی ئەوە قورسە بۆ پیاو بەڵام کە ئەوە با بزانی فێر یانی بووم تەواو. بڵێ بەس زاڤە هێلکە و ڕۆنێک ئەزانێ وا نییە؟ ساڤە گیانیش ماشەڵا باشە باشە لە خواردنەوە لەمانەیە هاوکارێکی باشی. باشە لەگەڵ منە خاسەتە من و کاتانەی کە نەخۆش بم زیاتر ئەم خواردن حازر ئەکەم. یەخوا قەت نەخۆش دەست نەبی خۆش سایەتان سپاس دەکەم. بەسەر مناڵەکانەوە هەر بمێنێ. نەزدارم فەرموو سەرۆک. فەرموو تاقی بکەن هەردووکتان. خەندە خان فەرموون. جەنابیشت ئێمەش ئێمەش تاقیەکەینەوە ئێوە لە تاقیەکەینەوە. پێشا فەرموون بزانن دەست خۆش. چۆنە و چۆنە بڵێن باسە حەرەمەش بۆ تۆ. با قاپێک بهێنین ئێمەش تەسەورەکەم. سەکۆلم ئەمە ئێستا شێف بۆمان تامێکی کە دەکات. بزانە خەندە خان و تۆش پێمان بڵێ سارا لەگەڵ ئەوەی پێشووا خواردت جیاوازی هەیە یان نا؟ با تامی کات. نا بە جدی تایبەتە دەست و چاو خۆش نوشی زۆر گیان ئەبێ. تایبەتە. تایبەتە؟ تایبەتە بە تای گۆشتەکەی هەر زۆر زۆر جوان کوڵاوە ئەوە زۆر تایبەتە لە خواردنە. جا من یەک شتیش سەرسامم پێی ئەم گۆشتە بەس سووری کردۆتەوە نەشی کوڵانوە ئەمەنە جوانە. تەسەورەکەم جنینەکەی بەڵێ تەئسیری هەبێ لەسەرۆ چونکە تەنکە. زۆر ورد تەنکە ئەوە گۆشتەکە تەئسیریشم ناسکە بەڵێ بەڵێ. حەبلی گوێرەکە بوو. تەواو ئەوەیە تەئسیری. ئاوایە. چۆنە؟ بەشتی زۆر زۆر خۆشە. زۆر زۆر. زۆر جیاوازە نەکەم. وایە خواردنی هەر شێف زۆر زۆر تایبەتە. زۆر زۆر تایبەتە. بە شانسی کە خواردنی دەستی منە خوارد. با منیش تاقیکەمەوە. وانیە؟ لەمەیان تاقیکەینەوە وەرە من و تۆ لێرە تاقیکەینەوە بزانین ئەمە چۆنە. بیخۆ بزانە چۆنە چۆنە. باشە. شێف گیان. ئەگەر لەسەر ئەم خواردنە زانیارییەکی تەواوکەر ماوە با بینەرانمان بیزانن. خواردنی بیف ستراگانۆف خواردنێکی ڕووسییە. ئەگەر تۆ حەزت لە بەم جۆرەی پاستا تالە تەلا نەبێت ئەتوانی لەگەڵ پەتاتەیا بیخۆیت یاخود لەگەڵ برنجا هەر گونجاوە. لەگەڵ برنجیشا؟ بەڵێ لەگەڵ برنجیشا گونجاوە لەگەڵ ئەم با بڵێین جۆری پاستایا گونجاوە لەگەڵ پەتاتەشا گونجاوە گەر پەتاتەی کوڵاو بێ یاخود سوورەکراو بێ. پەتاتەکە چی دەکەن هەر کوڵاو بێت؟ ویجزی عەتیادی وەکو ویجز بە شێوەی ویجز ببڕێ یاخود فنگر بێ یانی کێشەیە دروست ناکا بە برنجیشەوە هەر خۆشە. یاخوا دەستت خۆش بێ بەڕاستی ئەم چاڵی بینین و بۆنکردن و تامەکەش زۆر زۆر گرنگە یاخوا دەستت خۆش بێ شێف زۆر زۆر سوپاس بۆ تۆ هەمیشە خواردنی تەندروستمان پێشکەشەکەی هیوادارین ئەو ڕۆژانەی پشووە کۆمەڵێ خواردنی دایم هەیە خۆین برنج و شلە بێین تۆزێک گۆڕانکاری تیاکەین خواردنێکی کەی ئاوا ئامادەکەین لەگەڵ خێزانەکانمانا بیخۆین سوپاس بۆ تۆ زۆر زۆر سوپاس بۆ تۆ ساڤا خان زۆر سوپاس بۆ تۆ خەندە خان دەستان خۆش بێت زۆر زۆر بەخێر بێن زۆر زۆر لە کۆتای ئەمەوێ شتێک بڵێم ساڤا گیان هەڵبژێراوی هەڵبژاردەی ئێراقە ئیشەڵا داخڵی پاڵەوانیتیەکە بن لە مانگی دەیە کە هەندێ لە وڵاتان ئەبێ بگەڕێن یەکێک لەوانە ئەچنە لوبناان دوایی ئەچێتە مالیزیا هیوادارم هەم بینەران هەم ئێوە هەم من و باوکشی بتوانین پاڵپشتێکی باشی ساڤە گیان بین بۆی بتوانین ئەسترەیەکی درەوشاوەمان هەبێت لە کورد و لە سلێمانیا بە تایبەت سەرمان بەرز کاتەوە. سەرکەوتن لە تۆی کەی بۆ ئێمە بەجێ بێڵە باشە تەواو سەرکەوتوو بی زۆر زۆر سوپاس دەستتان خۆش بێ و زۆر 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 خۆشحاڵ بووین بە دیدارتان شانازی ئەکەین بێگومان ئەوەی کە کچێکی سەرکەوتوو ئاوا ئەمڕۆ لە لامان بووە ئیشەڵا هەر بەردەوام بیت وە بەردەوامیش ئەبیت ئیشەڵا لە بەرنامەکەی خۆمانە ئێمە یاریزانی سەرکەوتوومان زۆر بووە لێرە لە کچ و لە کوڕیش ئیشەڵا ژمارەیان منیش هەر وا وا گوڕا دەستیشم درێژ کردووە. زیاد بکا مەبەستم ئەو دەستتان خۆش بێت زۆر زۆر سوپاس. مەمنون. خۆش.